فیلمی The Awakener. چیڕۆکی فیلمەکە لەگەڵ کۆمەڵێک خۆپیشاندەر دەست پێدەکات کە لە دەوری بینای پارێزگار کۆبوونەتەوە بە مەبەستی دەربڕینی ناڕەزایەتی بەرامبەر بە پارێزگاری شارەکەیان ساندرۆ کۆریا و تۆمەتباری دەکەن بە گەندەڵی و دزینی پارەی دەوڵەت. خەڵکەکە دار و بەرد فڕێدەدەن و پشێویەکی زۆر دروست دەبێت و دەبینین کە پارێزگار لەژێر مێزێکدا خۆی شاردۆتەوە. لەم کاتەدا پیاوێکی دەمامکدار لەوێ دەیدۆزێتەوە و هێڕشی دەکاتە سەر. لە دیمەنی داهاتوودا هێزی DAE دەبینین کە خۆیان ئامادە دەکەن، دواتر بەڕێ دەکەون بۆ لای ساندۆ کۆریا و دەستگیری دەکەن و دەیگوازنەوە بۆ ژووری لێکۆڵینەوە. لێرەدا دوو لە سەربازانی هێزەکە دەناسین بە ناوی ئیدو و میگێل. لە ژووری لێکۆڵینەوەدا بە پارێزگاری گەندەڵ دەڵێن کە بەڵگەی گەندەڵی و بەڵگەی دزینی پارەی گشتیمان دەستکەوتووە. پارێزگار هەڕەشەیان لێدەکات و دەڵێت هەر کەسێک هەوڵی ئاشکراکردنی گەندەڵی و تاوانەکانمان بدات ڕاستەوخۆ دەیکوژین. تەنانەت هەوڵدەدات بەرتیل بە ئەفسەرەکان بدات بۆ ئەوەی لە تۆمەتەکان ڕزگاری بێت. دوای ماوەیەک کاتێک پارێزگار خەریکی خواردنی نانی نیوەڕۆ بوو، پارێزەرەکەی دەگاتە ئەوێ و دڵنیایی دەکاتەوە کە بەم زووانە ئازاد دەکرێت. لەم کاتەدا لە ئۆفیسی سەرەکی DAE فەرماندەکەیان کۆبوونەوێکی بچووک ئەنجام دەدات و دەڵێت بەڵگەکانی پەیوەست بە گەندڵی کەرتی تەندروستی بەس نین بۆ دەستبەسەرکردنی پارێزگار، بۆیە بڕیار دەدات ڕێگەی پێبدات پارێزگار بگەڕێتەوە ماڵەوە و بخرێتە ژێر چاودێری. دوای ئەوەی میگێڵ و هاوڕێکەی لە ئۆفیسەکە دێنە دەرەوە، میگێڵ دەچێت بۆ لای کچە بچووکەکەی کە لە لای دایکی چاوەڕێی دەکات. وا بڕیارە لەم ڕۆژەدا میگێڵ کچەکەی ببات بۆ سەیرکردنی یارییەکی تۆپی پێ و میگێڵ درێسێکی یاریزانی تۆپی پێ بە دیاری پێشکەش بە کچەکەی دەکات و وێنەیەکی یادگاری دەگرن. دواتر میگێڵ بە تەکسی کچەکەی دەبات بۆ یاریگاکە، بەڵام لە ڕێگادا تووشی قەرەباڵغی هاتوچۆ دەبنەوە و لە ئۆتۆمبێلەکە دادەبەزن. کاتێک بە ڕێگادا دەڕۆیشتن بۆ ئەوەی بگەنە یاریگاکە، کچەکەی لە شوێنێکەوە تەقەیەکی کوێرانەی لێ دەکرێت. میگێل کچەکەی هەڵدەگرێت و بەپەلە دەیگەینێتە نەخۆشخانە بۆ وەرگرتنی چارەسەری پزیشکی. کاتێک دەگەنە نەخۆشخانە، پزیشکەکان ڕاستەخۆ کچەکەی دەگوازنەوە بۆ ژووری فریاکەوتن و داوا لە میگێل دەکەن لە دەرەوە چاوەڕێ بکات. میگێل بە بێتاقەتی لەوێ چاوەڕێ دەکات، بەڵام دواتر بڕیار دەدات بچێتە ژوورەوە. لە ژوورەوە چەندین نەخۆش دەبینێت کە لەوێ کەوتوون و هیچ پزیشکێک چاودێریان ناکات. بە بینینی خراپی بارودۆخی نەخۆشخانەکە و خراپی ئیمکانیاتی نەخۆشخانەکە تووشی شۆک دەبێت. لەو کاتەدا کچەکەی دەبینێت کە لەبەردەم ژووری نەشتەرگەریدا بێ جوڵە پاڵکەوتووە. کاتێک لە پزیشکەکە دەپرسێت بۆچی نەیانبردووە بۆ ژووری نەشتەرگەری، پزیشکەکە پێی دەڵێت لە ڕاستیدا نەخۆشخانەکە تەنها یەک ژووری نەشتەرگەری هەیە، بۆیە زۆرێک لە نەخۆشەکان دەبێت بە ناچاری چاوەڕێ بکەن تاوەکو نۆرەیان دێت. دوای خوێنبەربوونی زۆر و دواکەوتنی چارەسەرەکە، کچەکەی میگێل هێواش هێواش گیانی لەدەست دەدات. دوای ماوەیەک هاوسەری پێشووی و دایکی کچەکەی دەگەنە نەخۆشخانە، ئەوانیش تووشی شۆک دەبن کاتێک دەزانن کچەکەیان مردووە. لە دیمەنی داهاتوودا پارێزگار دەبینین کە بەهۆی نەبوونی بەڵگەی تەواو بە کەفالەت ئازاد کراوە. دواتر لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانی پارێزگار بەڵێن دەدات بودجە بۆ کەرتی تەندروستی و نەخۆشخانە حکومییەکان زیاد بکات و بەڵێنی باشترکردنی گوزەرانی خەڵک دەدات. لە لایەکی ترەوە میگێل بەردەوام بیر لە کچە کۆچکردووەکەی دەکاتەوە، پێی وایە مردنی کچەکەی بەهۆی خراپی دۆخی نەخۆشخانەکەوە بووە. میگێل پێی وایە ئەگەر کەرتی تەندروستی ئامراز و ئامێری نەخۆشخانەی گونجاوتری هەبوایە کچەکەی ڕزگاری دەبوو و پێی وایە بە هیچ شێوەیەک نابێت نەخۆشخانە پشتگوێ بخرێت. دواتر لە هەواڵەکان ئەوە دەبینێت کە پارێزگار کۆریا لە زیندان ئازاد کراوە و بە هیچ جۆرە گەندەڵیەک و تەنانەت گەندەڵی دزینی پارەی کەرتی تەندروستیش تاوانبار نەکراوە. بەمەش میگێل زیاتر توڕە دەبێت و هەست بە بێزاری دەکات لەسەر سیستەمی حوکمڕانی شارەکەی. دواتر بەناو ئاپۆرای خۆپیشاندەراندا تێدەپەڕێت و بە توڕەیەکی زۆرەوە هێڕش دەکاتە سەر پۆلیسەکان. پۆلیسەکان گازی فرمێسکڕێژی لێ ئەدەن، بەڵام لەبەر ئەوەی میگێل دەمامکێکی تایبەتی لەبەردایە بۆیە گازەکە هیچ کاریگەریەکی لەسەر دروست ناکات و لەبەر ئەوەی خۆی ئەفسەرێکی ڕاهێنراوە بۆیە بەسەر زۆرێک لە پۆلیسەکان زاڵ دەبێت و سەردەکەوێت بەسەر باڵەخانەکە و دەچێتە ژوورەوە. دواتر یەکێک لە پاسەوانەکانی پارێزگار دەکوژێت و دەچێتە ژوورە تایبەتەکەی پارێزگار. لە کاتێکدا پارێزگار خۆی لە ژێر مێزێک شاردۆتەوە، میگێل دەیدۆزێتەوە و دەست بەجێ دەیکوژێت. ڕۆژی دواتر میگێل دەگەڕێتەوە سەر کارەکەی و سەرۆکی ئۆفیسی سەرەکی داوا لە میگێل دەکات لێکۆڵینەوە لەو خۆپیشاندەرانە بکات کە بەشداریان لە خۆپیشاندانەکان کردووە و سەرۆکەکە ئاشکرای دەکات کە تیمەکانیان توانیویانە چەند تۆمەتبارێک دەستگیر بکەن کە گومانیان لێدەکرێت داڕێژەری خۆپیشاندەرەکان بن. وا دیارە میگێل یەکێک لە ژنەکانی نێو تۆمەتبارەکان دەناسێتەوە بە ناوی نینا. کاتێک لێکۆڵینەوە لەگەڵ نینا دەکات، نینا دەڵێت کە پڕۆگرامەرە و و ئاشکرای دەکات کە دەزانێت میگێل ئەو کەسەیە کە هێرشی کردۆتە سەر پۆلیسەکان و پارێزگاری کوشتووە و دەڵێت کە تۆمارێکی کارەکانی میگێلی لە مۆبایلەکەیدا هەیە. میگێل دەچێتە ژووری بەڵگەکان و مۆبایلەکەی دەپشکنێت، بۆی دەردەکەوێت کە نینا ڕاست دەکات، بۆیە بێ بیرکردنەوە نینا ئازاد دەکات. دواتر میگێل بە جۆرێک لە جۆرەکان ناونیشانی نینا دەدۆزێتەوە و دەچێتە لای. نینا لاپتۆپی پارێزگار کۆریای نیشان دەدات و پێشنیاری ئەوە دەکات کە یارمەتی میگێل بدات بۆ لێکۆڵینەوە لە دۆسیەی گەندەڵی کەرتی تەندروستی و ئامێرەکانی نەخۆشخانە. لەم کاتەدا میگێل پێی وایە کە کۆریا ناتوانێت بە تەنیا ئەم کارانە بکات، بۆیە نینا لاپتۆپی تایبەتی کۆریا هاک دەکات و میگێل زانیاری زۆر گرینگی لەبارەی ئەو کەسانەی کە دەستیان لە گەندەڵیەکە هەبووە دەست دەکەوێت. پرۆفایلی ئەو سیاسەتمەدارانەی پیشان دەدات کە دەستیان لەم گەندەڵیەدا هەبووە. دواتر میگێل خۆی ئامادە دەکات و یەک بەیەکی ئەو بەرپرس و سیاسەتمەدارە گەندەڵانە دەکاتە ئامانج کە بەرپرسیار بوون لە گەندەڵی بە گشتی و و بە تایبەتی لە گەندەڵی بەشی تەندروستیدا. میگێل هەمووان دەکوژێت لە کاتێکدا لە هەموو کردەوەکان دەمامکە تایبەتەکەی لەبەردایە. هەواڵی کوشتنی یەک لە دوای یەکی سیاسەتمەداران بە هەموو لایەک بڵاو دەبێتەوە. دوای ئەوە میگێل دەچێتە لای نینا و داوای لێدەکات ئەو سپۆنسەرانە بدۆزێتەوە کە پارەیان بۆ ئەو بەرپرسە گەندەڵانە دابین کردووە. سەرەتا نینا ڕەتی دەکاتەوە، بەڵام میگێل پێشنیاری کەمکردنەوەی سزای دایکی نینا دەکات کە لە ئێستادا لە زینداندایە، بۆیە نینا بە داواکەی ڕازی دەبێت و دواتر نینا سەردانی دایکی دەکات لە زیندان. نینا پرۆفایلی ئەو کەسە دەدۆزێتەوە کە سپۆنسەری ئەو سیاسەتمەدارە گەندەڵانەی کردووە، دەردەکەوێت کەسێکە بە ناوی گۆمێز. نینا سیستەمی کامێرای چاودێری باڵەخانەکەی گۆمێز هاک دەکات، لە کامێرای چاودێرییەوە دەبینێت کە وەزیر ڕێجینا لە ئۆفیسی سەرەکی سەردانی گۆمێز دەکات. دواتر ئیدو دەبینین کە لە ڕۆژی مردنی پارێزگاردا بە فایلەکانی تۆمەتبارەکاندا دەگەڕێت و پرۆفایلی نینا دەدۆزێتەوە و ئامانجی داهاتووی پیاوە دەمامکدارەکە دەزانێت کە کەسی تر نییە جگە لە وەزیر ڕێجینا. ئیدو پەیوەندی بە میگێل دەکات بۆ ئەوەی لەم بابەتە ئاگاداری بکاتەوە، بەڵام میگێل وڵامی ناداتەوە. بۆیە ئیدو بە تەنیا بەرەو بینای وەزیر دەڕوات و لەوێ پیاوە دەمامکدارەکە دەدۆزێتەوە. ئیدو بەدوای میگێل دەکەوێت و تەقەی لێدەکات. دواتر میگێل دێتە لای نینا و ئەویش چارەسەری برینەکەی دەکات. ڕۆژی دواتر میگێل و ئیدو ڕاپۆرتێک پێشکەش دەکەن دەربارەی وەزیر ڕێجینا کە هاوکاریی گۆمێزی کردووە، کە گۆمێز ئەو کەسە بوو پارەی هەڵمەتی ئەو گەندەڵکارانەی دابین کردبوو. میگێل و ئیدو بڕیاریاندا لێکۆڵینەوە لە وەزیر ڕێجینا بکەن، بەڵام سەرۆکەکەیان هەموو ئەنجامی لێکۆڵینەوەکەیان ڕەتدەکاتەوە و داوایان لێدەکات لێکۆڵینەوەکان لەسەر وەزیر ڕێجینا ڕابگرن. میگێل بەمە زۆر توڕە دەبێت، دواتر بڕیار دەدات گۆمێز بە دەستەکانی خۆی لە سێدارە بدات. دوای ماوەیەک دەگاتە شوێنی نیشتەجێبوونی گۆمێز. لەم کاتەدا گۆمێز لەگەڵ چەند بەرپرسێکی دیکەدا خەریکی خواردنی ئێوارەخوانێک بوون. کوڕەکەی گۆمێز دەبینین کە چاوی بە دایکی دەکەوێت و داوا دەکات لە ئێستادا ئامادە نییە ببێتە سەرۆک. گۆمێز دەگاتە ئەوێ و هانی کوڕەکەی دەدات، بەڵام میگێل بە ئەنقەست تەقە لە کوڕەکەی گۆمێز دەکات بۆ ئەوەی پیاوەکە فێر ببێت و دان بە تاوانەکانی دابنێت، بەڵام گۆمێز مردنی کوڕەکەی وەک دەرفەتێک بەکاردەهێنێت بۆ بەدەستهێنانی سۆزی خەڵکی و کاندیدکردنی خۆی وەکو کاندیدی نوێی سەرۆکایەتی. لەم کاتەدا پیاوێک دەبینین کە لەناو ئۆتۆمبێلێکدا دەردەکەوێت، ئەم پیاوە سیخوڕی تایبەتی گۆمێزە و لێکۆڵینەوە لە مردنی هاوکارەکانی دەکات. سیخوڕەکە ناوی سیکویرایە کە گۆمێز بە شێوەیەکی شەخسی بەکرێی گرتووە بۆ لێکۆڵینەوە لە کوشتنەکان. سیخوڕەکە بۆی دەردەکەوێت کە بکوژەکە هاوبەشێکی هەیە. دوای لێکۆڵینەوەکان دەگاتە شوێنی تایبەتی نینا و لە کۆتاییدا هاوکارەکەی نینا دەکوژێت. نینا دەگاتە شوێنی کارەکەی و بۆی دەردەکەوێت کە هاوکارەکەی کوژراوە. بەپەلە ڕادەکات بۆ شوێنی میگێل. کاتێک دەگاتە ئەوێ سیکویرا و پیاوەکانیشی دەگەنە ئەوێ کە بەدوای نینادا هاتوون، یەکسەر هێڕش دەکەنە سەر شوێنەکەی میگێل. میگێل داوا لە نینا دەکات لە شوێنێکەوە ڕابکات. دواتر میگێل دەمامکەکەی لەبەر دەکات و دەست دەکات بە کوشتنی پیاوەکانی سیکویرا. کاتێک لەگەڵ یەکێک لە پیاوەکان شەڕ دەکات، سیکویریا نینا بە بارمتە دەگرێت و پێشنیاری ئەوە بۆ میگێل دەکات ئەگەر دەیەوێت ژیانی نینا ڕزگار بکات پێویستە کاندیدێکی سەرۆکایەتی ئەمریکا بە ناوی جولیا ماچادۆ بکوژێت کە ڕکابەری سەرەکی گۆمێزە لە هەڵبژاردنەکان. میگێل بە پێشنیارەکەی ڕازی دەبێت. دوای ماوەیەک پۆلیس دەگاتە شوێنی میگێل. ئیدو و تیمەکەی بۆیان دەردەکەوێت کە شوێنەکە هەمان شوێنی پیاوە دەمامکدارەکەیە. ئیدو زیاتر تووشی شۆک دەبێت کاتێک ناسنامەی پیاوە دەمامکدارەکە دەبینێت. لێرەدا بۆی دەردەکەوێت کە پیاوە دەمامکدارەکە باشترین هاوڕێ و هاوکاریەتی کە میگێلە. دواتر بۆیان دەردەکەوێت کە پیاوە دەمامکدارەکە ئامانجی داهاتووی گۆمێزە. ئیدو و تیمەکەی بەپەلە دەچنە شوێنی. دیبەیتی کاندیدەکانی سەرۆکایەتی ئەمریکا. لەم کاتەدا میگێلیش بەرەو کوشتنی جولیا دەڕوات. ئێستا هەموویان دەگەنە شوێنی دیبەیتەکە. میگێل خۆی ئامادە کردووە بۆ کوشتنی جولیا. لەم کاتەدا ئیدو دەردەکەوێت و ڕێگری لێدەکات و هەردووکیان تووشی شەڕێکی بەهێز دەبنەوە. ئیدو بە میگێل دەڵێت هەموو کارەکانی بوەستێنێت، بەڵام میگێل گوێی پێنادات و ئەمە ڕەتدەکاتەوە. لە لایەکی ترەوە نینا کە لەلایەن سیکویراوە بە دیل گیرابوو، بە جۆرێک لە جۆرەکان خۆی ڕزگار دەکات و سیکویرا بە سەختی بریندار دەکات. دواتر میگێل بە تاوانی کوشتنی گەندەڵکاران دەستگیر دەکرێت. دواتر ئیدو هاوسەری پێشووی میگێل دێنێت بەو هیوایەی کە بتوانێت میگێل ڕازی بکات. هاوسەرەکەی ئاماژە بەوە دەدات کە کچەکەیان زۆر شەرمەزار دەبێت ئەگەر ئاگاداری کردەوەکانی ئێستای میگێل بێت. هەر لە زیندانەوە میگێل دەزانێت کە گۆمێز لە هەڵبژاردنەکاندا سەرکەوتنی بەدەستهێناوە. لێرەدا پیاوێک دێت بۆ لێکۆڵینەوە لە میگێل. کاتێک پیاوەکە دەیەوێت ئازاری میگێل بدات، میگێل ڕووبەڕووی دەبێتەوە و ئەو پیاوە دەکوژێت. لە زیندان هەڵدێت و چەک و تەقەمەنی ئامادە دەکات و بەپەلە دەچێتە باڵەخانەی پەڕلەمان. لەوێ گۆمێس و هاوڕێ سیاسەتمەدارەکانی ئاهەنگی سەرکەوتن دەگێڕن کە توانیویانە لە هەڵبژاردنەکاندا لە جولیای ڕکابەریان ببەنەوە. میگێل ڕاستەوخۆ هێرش دەکاتە سەر بینای پەڕلەمان و بەشێکی زۆری پیاو و هاوکارەکانی گۆمێز دەکوژێت. کاتێک لە کۆتاییدا لە ئۆفیسەکەیدا ڕووبەڕووی گۆمێز دەبێتەوە، گۆمێز بە میگێل دەڵێت گەندەڵی لە جیهاندا نامێنێت چونکە تەماحی سیفەتێکی سەرەتایی مرۆڤە، بەڵام لەگەڵ ئەمەش میگێل ڕاستەوخۆ تەقەی لێدەکات و دەیکوژێت. دوای کوشتنی گۆمێز، میگێل گەمارۆ دەدرێت لەلایەن پیاوەکانی گۆمێزەوە، بەڵام میگێل پلانێکی تری هەیە، چونکە پێشتر بۆمبێکی لەناو ئۆتۆمبێلەکەی ئامادە کردووە، بۆمبەکە دەتەقێنێتەوە و میگێل دەکەوێتە خوارەوە. ڕۆژی دواتر کاتێک تیمی ڕزگارکەران و پۆلیس و پزیشکی دادوەری دەگەنە شوێنی تاوانەکە، تەنها دەمامکی میگێل دەدۆزنەوە، بەڵام تەرمی میگێل لە هیچ شوێنێک نابینن. لە دیمەنی کۆتایی فیلمەکەدا میگێلی دەمامکدار دەبینین کە ئامانجەکەی دیاری دەکات. لێرەدا هاتینە کۆتایی فیلمی ئەمجارە، داواکارم لە کەم و کورتیمان ببورن و هیوادارم کاتێکی خۆشتان لەگەڵ بەسەر بردبێت و دەتوانیت پێشنیاری فیلمەکە بۆ هاوڕێکانت بکەیت و لینکی ڤیدیۆیەکەیان بۆ بنێریت. بە هیوای کاتێکی خۆش بۆ هەموو لایەک، خواتان لەگەڵ.